شێواندنی مێژوو لە کتێبی لە بری بیرەوەری ڕاستیەکان پەردە لە سەر چەواشەکاریەکان هەڵدەماڵن بۆ مەلا بەختیار پاش بڵاوبوونەوەی کتێبێک بە ناوی لە بری وردە وردە چەواشەکاری و شێواندنی مێژوو شاردنەوەی ڕاستیەکان لە ناو کتێبەکە بە دیکۆمێنت و زانیاری ورتر وەڵام دەدرێنەوە بەڵام مەلا بەختیاریش هیچی پێ ناکرێت جگەل لە داوای لێبرن و پاساوی بێبنەما و لاواز بۆ ئەو ڕاستیانەی لە دوایەمین بەشی زنجیرە وەڵامدانەوەکانی جەلالی شێخ کەریم برای شەیدی فەرماندە حەمەڕەش کۆمەڵێک تاوان و کوشتن و کوشتاری مەلا بەختیار دەخاتە ڕوو لەگەڵ ڕاستکردنەوەی چەند چەواشەکاریەک سەرەتا ئەم برایی شەید حەمەڕەش بۆ نووسیوە نامەوێت باسی قەت و عامکردنی مەفرەزەکەی پارتی بکەم لە گوندیکانی ژەنان لە ناوچەی شەمێران کە دەبوو لە کتێبەکەدا ئاماژت پێبکردایە کە بە بڕیاری چێکرا چونکە زۆری لەسەر وتراوە بەڵام ئەمەی خوارەوە بەشێکە لەو ڕاستیانەی کە پێچەوانەی فەراهەمکردنی ئەو ئاشتی کە گوایە جەنابن لە سنووری مەڵبەندی یەک فەراهەمت کردووە وەک لە کتێبەکەدا باسی دەکەیت بۆ ئەم باسە جەلالی شێخ کەریم بە پێنج خاڵ جوابی جەنابتی داوەتەوە بەڵام خاڵی یەکەم هەر خۆی پڕمانایە بۆ وەڵامی جوڵاندنی هەستی شیوعی گەرێتی خاڵی یەکەم شێخ لەتیفی شێخ مارفی گەڕەزیل کە کەوتە بۆ سێ شیوعیەکانەوە لەسەر پردی جافەران و شەهید بوو ئایا ئەمە لە سنووری مەڵبەندەکەی ئێوەدا نەبوو ئێمە نایڵێین برای سەرکردەیەکی یەکێتی خۆی هاتۆتۆ گۆ قسە دەکات ئەو لەبارەی شێواندنی مێژووی جیانەکراوەی شەهیدی شۆڕش و کوژدانی خۆفرۆش ئەم نمونەوەی بۆ تۆ هێناوەتەوە بۆ نمونە پێش ساڵێک لە ڕاپەڕین تاوانبارێک بە ناوی حەمەڕەشید کە ڕێخستنەکانی کۆمەڵیدا بەدەست ئەمنی سلێمانیەوە دواتر لە ڕاپەڕیندا دەکوژرێت کاگ مەلا بەختیار بە نووساوی ژمارە 218 لە 28 دوو 2005 بە ئیمزای خۆی بۆ دەستگای شەهیدان دەنووسێت هاوڕێی منە و لە ساڵی 1977ەوە پێشمەرگە بووە و شەهیدانەی بۆ بکەن باشە ناوبراو پێشمەرگە نەبوو سیخوڕی ئەمنی سلێمانی بووە و حەمەڕەشید پێشتر لە ڕێکخراوی ئاڵای شۆڕش بووە برای شەهید حەمەڕەش لە درێژەی نووسینەکەیدا دەڵێت نووسەر لە کتێبەکەیدا باسی عەبدۆخانەقینی ناکات کە لە سەرەتای هێشتاکاندا لەگەڵ خۆیدا پێشمەرگە بوو چۆن کوژرا و کێ کوشتی نە کاک نەوشیروان کوشتی و نە حەجاجی کوڕی یوسفی سەقەفی سەری پەڕان هاوڕێکانی ماون و دەزانن بەدەستی کێ کوژراوە بە ئیجازەی بەڕێز جەلالی شێخ کەریم ئێمە بەراوردکاریەک لە نێوان ئەم دوو بۆچوونەی تۆدا دەکەین کاتێک بەوەی حەمەڕەشید دەڵێیت شەهید و شەهیدانەی بۆ وەردەگریت کە لە کاتێکدا بە پێی قسەکانی جەلالی شێخ کەریم حەمەڕەشید بۆ بە پیاوی ئیستیغبارات و تاوانی دژی خەڵک و کەسوکاری پێشمەرگە ئەنجام داوە هەر جەلالی شێخ کەریم دەڵێت دیارە بیری چۆ مەلا بەختیار چاکەیەک لەگەڵ شەهیدکاوەی جیازا بکات کە لە کۆتایی ساڵی 1983دا لە بارەگای خۆی عەدەد جیاز بووە و کوژرا دەپرسم چۆن کوژرا و کێ کوشتی لەسەر چی کوژرا خۆ کاک نەوشیروان لە سنوورەکەدا نەبوو ئەم بەڕێز کاک جەلالی شێخ کەریمە یادەوەریەکی تاڵی بیرهێناویتەتەوە هیوادارم مچورکت پێدا نەیێت دەڵێت ئەم مەلا بەختیارە لە کتێبی بیرەوەریەکاندا لە بەشی دوادیداری نەوشیروان مستەفادا لە لاپەڕە 459دا دەڵێت دانیشتنەکەمان هەر وەک دوادیدار هاتە بەرچاوم ئاشکرا دیار بوو تەندروستی خراپە بۆیە لە قسەکانی سۆز و سیاسەت و ڕێزم ئاوێتە کرد دەتوانم بڵێم دوادیدارمان بوو بەڵام هەستم دەکرد یەکەمین جارە وەک دوو هاوڕێی ڕازگۆ قسە دەکەین لە ویژدانی خۆمدا هەستم نەدەکرد کێشەکانی کۆن لە بیرکردنەوەمدا بەرامبەری ماوە ئازارەکانم بیرچووەتەوە ئەمە قسەی کاک بەختیارە جا هەر ئەم برای شەهیدە دەڵێت ئەگەر وایە و ئازارەکانت بیرچوونەتەوە ئەم هەموو تۆمەت و تەرشیر و بوختانە چین بۆ مێژووی کۆمەڵە و کاک نەوشیروانت ڕیز کردوون دوای زیاتر لە 3 ساڵ لەو دیدارە دەبێت چی لە خەیاڵتدا بێت نازانین ئەم تۆمەتانە لە بەرژەوەندی چی لەسەر داوای چی هەڵدەڕێژیت یاخود نیازتە بەرە و دەرگای کوێ بڕۆیت هەر لە سەروبەندی ئەم نووسینانەدا پێی دەڵێت ئەی ناترسی سەری یەکێک لە زێرابە بۆگەنەکانی وێزگەکانی ژیانت هەڵبدەینەوە بۆ نمونە چۆن قوڕت کرد بەسەر خانەوادەی عوسمانی حەمەی گوڵ کە ناسرا بوو بە پیاوە بچکۆلەکەی سلێمانی و کەسێکی تێکۆشەر و برادەری جەنابی مام جەلال و کاک نەوشیروان بوو وەرزشکارێکی ناسراو بوو باوکی دوو شەهید بوو یەکێکیان بە ناوی سەڵاح بوو کوڕی سێمی عوسمانی حەمەی گوڵ بوو بە ناوی ئاسۆ پێشمەرگە بوو لای خۆت لە کاتی شەڕی ناوخۆدا لە هەولێر سیناریۆیەکت بۆ دروست کرد کە گوایە پەیوەندی بە پاراستنی پارتیوە هەبووە و هەوڵی کوشتنی تۆی داوە خۆی و تەلاری خێزانیت بە مناڵێکی دوو ساڵانەوە لە بارەگای ڕێکخراوە دیموکراتیەکان لە هەولێر لە ژوورێکدا زیندانی کرد ئێخۆ هەر ئەو پێشمەرگەیت لە خۆشەویستی تۆ ناوی مناڵەکەی نابوو
بناوی کچکی تو کناوی زیلان بو اخر لچوی دنیا دا هبوا با وزوری سروری یاسا و حکمتو دادگا خلق لبارگای حزب دا زندانی بکرد ریخ راوکانی کوملگی مدنی و مافی مروف و جنان لچو بون بو نهات ندن لهمان کادا سروکی حکمتکشد اندامی مکتبی سیاسی حزبکی خود بو دواتر ببی بریاری دادگا آسو کجراو تاوکوی سر چارنوسی جنکی نادیاره